وەڵا ئەوەنە قوم لێ خوا ئاگای لێ بێتاقەت بووم، ئاوی پێ نایە، وشکی کردووە. مەگەر ئەم جەملەیە بە چەسپ گرمەوە، خوا ماڵەواکە باوکە بە چەسپ باشتریشە، دوای لێ ناگرێتەوە. کوڕم. بەڵێ باوە. بای 5000 نان بێنە بۆ ئەو کرێکارانە بەس خێرا. بە سەر چاو ساڵ ماتۆڕەکاشم نانیان بۆ هێنم. ئەم باوکە خۆ ئاگای لێیە من ئیشە دۆزێتەوە منی کردووە بە فلیت. یا اللە. باوکە ڕۆ، باوکە ڕۆ، برا ڕۆ، برا ڕۆ، ماڵە کاول کردم. هاتوو کوێری ئەم سیارە نابینی؟ کورە خوا ماڵ ئاواکە جام سیارە خوا لە جزا بۆ دەچۆنە پسکۆلەیە بەقەر جردێک بێ من چی ببینم ماڵێ بە قوڕ نەگیرێ. بەخوا نامەوێتەوە، بەخوا برام ئەم سارەم ناوێت. ئێ خۆ لە قەز لێم نییە نامەوێتەوە هیچ بەخۆ ناڵم، بەڵام ڕووی باوکە ڕەش بێ ئەمە سیوچەکەش و با خاڵە چکۆلەکەشم دابەزێ. خاڵە وەرە. کورە بۆ ماڵی کاول کردم، خاڵە ماڵی کاول کردم. برا ڕۆ کورە چکۆلەی چی ئەمە لە سیارەی گەورەترە. خاڵە بیکە بە خاتری خوا و پێغەمبەر، خۆ من وەڵڵاهی سوپاس بۆ ئەو خوای گەورەیە کە پیاوی ئاوا پیاوانە ماوە. یعنی تۆم سیارەی بە من بۆ خۆم سیارە بۆ خۆ نامەوێتەوە. هەزار و هەزار جار سوپاس بۆ خوای گەورە کە تووشی مەجموعەیە پیاوی وەک ئێوە بووم. کورە من هەتا ئێستا گەوادێ نەبووە چایەکم بۆ کردەوە، سیارەکتان هەبێم بۆ خۆم ماڵتان ئەوە بێ یاڕەبی. ئاوەرەتی وەرە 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 ئەوە ڕابێری. بۆ ڕابێرم؟ تۆ لەو لێم بە تەکسی بیتەوە. ئێ تۆ سیارەکە بۆ خۆ خۆ نەوت. فێڕی. ئێ تۆ سیارەکە بۆ خۆ سیارەکە بۆ. سیارە نییە وەرە دێ وەرە. وەڵڵاهی دڵم خۆش بۆ زام سێ وە مەزانی سیارەکەم هێنە بۆ خۆم، بەس قەی ناکەم ئادەمی زیندانە ماڵتان ئاوا بێ. هیچ نییە چی؟ تۆ سیارە دێ؟ سیارەکەم نایەتەوە. ناتەوێ؟ نامەوێت. ڕۆیشتن نییە. ها بڕۆ ماتۆڕە فرۆشە سیارەکەی پێ چاکەرەوە باقیەکەی بەرەوە. ئەرە بە قەستی لەباری بە دوو قسەی خێرا. دابەزە دێ. وەختی خۆی کابرایە بووم بەشم خۆر و بێ باوەڕ، کۆمەڵێ ڕەفیقم بوو هەمووی سەرسەردی و بەدپەڕ، شەوان کۆ دەبووینەوە بۆ ئاژاوە و نڕە نڕ، سەر و ماتۆڕمان پێ بوو هەمووی لات و شوم و خڕ، یاڵڵا سواری ماتۆڕ بە.